دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک دڵنیاییدا کە هیچ بڕارێک لە ئاراداننیە بۆ ڕوخاندنی و دوکانانەی کە ئاگوایە بەهۆی دروستکردنی پرۆژەیەکی وبەرهێنان دەڕوخێندرێ. ئەو دوکانانەش بەشێکە لە بازاڕی قەیسەری کۆن کە یەکێکە لە بازاڕە مێژووی و میلیەکانی شاری کەرکووک و چەندین ساڵە سەرچاوەی بژێوی 170 خێزانی شارەکەیە. قاری بازاڕ یەکێک لە بازاڕە میلی و کۆنەکانی شاری کەرکووکە و نزیکەی 170 دوکان لەخۆ دەگرێت. وا بڕیار بوو لە ڕێگەی وەبەرهێنانەوە ئەم بازاڕە بڕوخێندرێت و لە شوێنەکەی بازاڕێکی نوێ و مۆدێرن دروست بکرێت. بەڵام لە سەردانێکی مەیدانیدا بۆ قاری بازاڕ دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک ڕەتی کردەوە ڕێگە بە ڕوخاندنی ئەو دوکانانە بدرێت و ڕایگەیاند ئێرە سەرچاوەی بژێوی چەندین خانەوادەیە و ڕێگە بە ڕوخاندنی نادەین. ئێمە هەڵبەتە لەگەڵ ئەوەیان شارەکە جوان بێتەوە، شوارەکە نوێ بێتەوە، بەڵام بۆ ناتوانانی هەموو شتێک تێک بدەیت و ژیانی خەڵک تێک بدەیت و بەپەلە بەبێ دیراسەن. جا بۆیە دیار بوو ئەم خەڵکەی لێرەن ئەبینی دوکانێکی زۆرە لەوانەیە نزیکەی 2000 سەرخێزان بەم دوکانانە ئەژین. هیوایتیایە هاوڵاتی یەکمان بینی ئەڵە 62 ساڵ لێرم. لەبەر ئەوە یعنی ناکرێت و ئەم خەڵکە هەڵکەنی بەبێ ئەوەی شتێکیان بۆ تەئمین بکرێ. بۆیە من لێرەدا لە ڕێگای ئێوە و بەخۆشیانم وتووە هەموویان دڵنیا ئەکەمەوە کەەوە بە هیچ شێوەیەک دەستکاری ئەم ناکرێت و ئێمە مافی هاوڵاتیان ئەپارێزین و ژیانی هاوڵاتیان زۆر زۆر گرنگە بۆ ئێمە. ئەم دوکاندارە ناوی عەبدوڵڵا عەبدولواحێدا ئەو دەڵێت زیاتر لە نیو سەدەیە لەم بازاڕە دوکاندارە. دوکاندارێکی دیکە کە ڕیشی ڕەشی لەم بازاڕە سپی کردووە وە خۆی ئاماژەی بۆ دەکات بەبیستنی هەواڵی تێکدانی دوکانەکانیان خوێنی وەستا. بەڵام دوای ڕەتکردنەوەی ئەو پرۆژەیە لەلایەن پارێزگارەکەیانەوە شادی دەژێڕن. دوای کەکوک نەما 59 شەر بوو لە شار ئەتلاس. دوای ئێمە هاتمە ئێرە. چەند ساڵە لێری؟ ئەمە من تقریبان 55 ساڵە. ئەم کاتت باش؟ نزیکەی چندێکە لە لێرە تۆ دوکاناری وە ئەو قرارە چەند ئێوەی بەتاقت کرد؟ وەڵا من 37 ساڵ لێرەیم. ئەو قرارە دەرچی وەڵا خۆنم نەما، ڕزقم نەرەکەم نەما، دەچۆ برم دوایی یاخۆ عمر درێژی محافظە وەلاقی کردی. ئێمڕۆ ئەلێمەوەی یەک ڕۆ شایە بۆ من، یعنی ئێمڕۆ زەوقمان هەیە. ئێمڕۆ من بەرخەسم برم سەری بە خاتر محافظ. من شخصی خۆم لە 96 لەم بازارم چاچی ئەم بازارم هەموویان ئەزانن. قەناعەتم پێ بکە بەڕاستی کارە سااد بوو بۆ هەمومان، زۆر دڵگران بوومان، زۆر پێمان ناخۆش و بەس ئەلحەمدوللا ئێساکە یعنی قەناعەت کە حیساوکە پارێزگاری کەرکوک بەتاپۆ دوکانەکەی کرە ناومانەوە هەچەرەیم ملکی بەلەدیە. قاری بازاڕ یان بەشێک لە بازاڕی قەیسەری کۆن یەکێکە لە بازاڕە مێژووی و میلیەکانی شاری کەرکوک. دوکاندارەکانی ئەم بازاڕە لە سەرجەم نەتەوەکان پێکاتون و چەندین ساڵە سەرچاوەی بژێوی 170 خانەوادەی شارەکەیە. ژمارە و شێوەی دوێنێ و ئەمڕۆی دوکانەکانی ئەم بازاڕە هەروەکو خۆیانن، بەڵام سەبارەت بە دوکاندارەکان خۆیان شتێکی جیاوازە، چونکە بۆ ئەوان دوێنێ شیوەن و ئەمڕۆ شادی بوو. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک.